ئەو مەحمود شید خەتاب دەرێ گەنجێک لە بەغدایە عەسکەر دەبێ، عادەتەن عەسکەر پێنجشەم و جومعە نزولیان هەیە، ئەمە عەسکەرم نەکردێ بەس پێدەستی لێرە کردبیان، پێنجشەم و جومعە نزولیان هەبوو ئیزنیان دەدان. ئەو کوڕە گەنجە پێنجشەم و جومعە دەچۆ شارع بەنات، شارع بەنات جادەیەکە لە بەغدایێ، مزگەفتی خالیدیەشی لێ بۆ ئەوی مامۆستا مەلا مەزیدی شەقراوەی خوا دەرەجەی عالی کە ئەو مزگەفتی وی ئەلەوێن دەربوو، ئەو لەوێ هاوینان دەهاتەوێ مامۆستا مەلا مەزید زستانان دەهاتە مزگەوتی خالیدیە لە بەغدایێ. ئەو جادەش کە شارع بەناتی پێدرێن جادەی کچان، جانتای ژنان، قوماشی ژنان، ئەو شتانی ژنانی لێ دەفرۆشە. ئەو کوڕەش دەچوو لەو سەری وەکی جادە پۆزەکەی سلێمانی لەو سەری لۆ ئەو سەری دەی تەمەشای ئەو کچەی تەمەشای ئەو کچەیکە، دوو ئافرەتی دیت قوماشی دەکڕین. وەڵا ئەویش فزولیە، هەر چوو تەمەشای قوماشەی چاوی بە ئافرەتی کرد، ئەویش بڕەک تەمەشای کرد. ئافرەتەکە وتی ئەو قوماشەم دەوێ، ئەویش کەراتی گرتی گوتی لۆی بزان چەند مەتری دەوێ لۆی بپیوە. وەڵا ئافرەتەکە وتی بەخوای کەرە دەبا هەر بپیوی. کاکە وتی 4 مەترم دەوێ، 4 مەتری ناو دەکات چەند؟ نابی بە قورئان ئەمە پارەی دەم. پارەی دایە کابرای قوماش فرۆشی خوا حافظ بەخێرچی. بە دوو ژنەکەی کرد، ها لەوێ ها لەوێ، سواری ئامانەی دوو قات بوون، سوار بوو لەگەریان لە پشتیان هەتا چوونە گەڕەکەکەی خۆیان. ئەو دوو ئافرەتە چوونە ماڵەکی ئافرەتەکەی کە قوماشەکەی لۆ کڕی بوو، ئەنی پارەی پێدا بوو، گوتی کوڕەکەی هەفتە چیت کە سەعات 4 ئەگەرە چاوەڕوانتم. خوا حافظ. کاکە کوڕەی بێعەقڵ هەموو شتی بڕوا کرد، هەتا ئەو هەفتە ڕۆیشت 100 ساڵی تێپەڕی، هەر نەدەڕۆیشت ئەو هەفتەیە. ئێ وەڵ ئاسە بۆنی لە خۆدا قوماشی ئەو قاتی جوان لەبەرکەوە پێراوی سمبوقە چۆوە نەفسی مەوعیدی. ویستی لە دەرکەیدا دەبین دەرکەکە کرایتەوە، گوتی نا عاقڵە لۆی لە دەرکەی نەدەبڕا چۆ ژۆرێ، چۆ ژۆرێ کەس کشمات کەسی لێ نییە. هێدی هێدی بە ژۆرێکت لە غرفەکی ئاخیری دەبینی دەرکە کرایتەوە، دەبینی ئافرەتێک بە شمەکی ماڵەوە نووستی ڕووی لە دیواری، ئەی گوتی بە قوربانت بووم حازریشە بەس ئەمن تاخیر بووم خەوی لێکەتیە. ویستی دەست لە کچەکەی بدا، دەماسەک لەسەر سەری حازر بوو، ئاوڕ دەداتەوە فیلە زەلامەکە سمێری ئەوەندە ژدەشەشی لەبەرە ڕاست قەدەمی شکا و کەتە عاردی. کابرا زانی ترسا، ئەو کابرای پشت ملی گرت و ڕاکێشا بردی غرفەکی کە گوتی ئەتو لۆ چ هاتی ئێرە؟ دەو زمانی هیشک بوو لە ترسا. ئەوسا ئەمنیش دەو زمانی هیشک بوو. میم کابرا زۆر بە عاقڵی ئەوەی سەحێ ماڵەکە لە سەر خۆ هیناوە سەر خۆی، کاکە ستەکەی لێرە. گوتی وەڵاهی نازانم دەوی تێک ئەرە. وتی بەو قورئانەی ڕاستم پێ نەری دەتکوژم، ڕاستم پێ برێ هیچ لێ ناکەم. هەموو قسەکەی ژێراوە. گوتی زۆر باشە سەبانجی ئەو ئافرەتەی دەکەم بەس برێ هەوە ئەوەی قوماشە لۆ کڕێ یان نە. گوتی بە سەر چاوم. فعلا چوو گاسی ژنەکەی کرد، گوتی هەستە ئاومان لۆ بۆ بینە. ئەوش دوو بەرداغ ئاوی هیدا و ژنە لە بیری چوو ئەو پیاوە کێیە کێ نییە. دوو بەرداغ ئاوی دانا و ڕۆیشتە دەرێ. گوتی ئەوە هەو بوو؟ گوتی ناوەڵا ئەوە هەو نەبوو، ئەوە لەگەر ئەو ژنەی بوو کە ئەمن پارەی قوماشەکەم دا و ئەوەی عینوانی ئەو ماڵەی دامی. گوتی وەرە ئێرە. باهین ژنەکەی کرد، گوتی ئەوە هەفتەکەی کە لەگەر کێ توێ بازاری؟ کە وەڵا لەگەر ئەو ژنەی جیرانمان چووتی. ئەوە دیت یەکسەر ژنەکە ڕەنجی تێک چووتی، ئەرە وەڵا ئەرە وەڵا ئەوەم دیت. گوتی ئەو بێعەقرە هات، ئەو ژنەی لەگەرم بوو، ئەویش لەوەی بێعەقرتر ئیشارەتیان دایەک و ئەوەش قوماشەکەی لۆ کڕی. چەند پێم بۆ کچێ قبوڵ مەکە، گوتی لێ گڕک کەر بووە دەبار کەربیسیە، بەڵام غەڵەتی ئەو ژنەی ئەو بوو عنوانی ماڵیوانەی دابێ. سبحان الله ئاخری دەبتە زاوای، ینی کۆتایی قسەکەی لەوێ بخینەوە دەبتە زاوای ئاخری ئەو پیاو ئەو کوڕە دەبتە زاوای ئەو زابتەی. سبحان الله ئەو زابتە زابت بووە بەخۆی لەو معسکەرێک کە ئەو کوڕە دەوامی لێ کردیە. جا سبحان الله بەس حلمی ئەو کابرای نەبایە چ دەقەوما؟ کوڕەی دەکوشت، حەیای خۆشی دەچوو، ژنە خۆشی دەکوشت، ژنە ئاگاشی لێ نییە. چەند قەتل کراوە لەو کوردستانەی واللهی ژنە ئاگای لە هیچ نییە، واللهی کچە.